زانیاری ئازیزان لە سەرەتاشەوە وتومە کاتێک کە تۆ شتێک لەبەرەکەی لەبەرکردنی باش ئەمەیە یەکەم زانیاریەکە خێرا لەبەر بکەیت دوو ئەم زانیاریە بۆ ماوەیەکی دوورتر بمێنێتەوە سێ بە وردی زانیاریەکەت لەبەر بێ من نمونەیەک بێنمەوە تۆ با بڵێین لاپەڕەیەک قورئان لەبەرەکەی جاران بە دوو سەعات لەبەرێ کردووە ئێستا کەمتر بەم دوو سەعاتە لەبەرێکی بۆ نمونە بیکەی بە سەعاتێ بیکەی بە نیو سەعات بیکەی بە ئیتر یعنی تۆ هەرچەند لەو دوو سەعاتە کەمتر بێ واتە تۆ یادگەت باشتر بووە جاران لاپەڕەیەکی لەبەر کردووە ئەگەر چەنێ مڕاجعەت نەکردایەتەوە لە بیرتەچوو بۆ نمونە یەکەم جار ئەڵێم یەکەم جار کە لەبەر یەکی ئایا دوای دوو ڕۆژ لە بیرتەچوویەوە ئایا دوای هەفتەیە لە بیرتەچووی ئایا دوای مانگێ لە بیرتەچوویەوە ئێستا بتانی ئەگەر جاران دوای سێ ڕۆژ لە بیرتەچوویەوە ئێستا دوای هەفتەیەک لە بیرە بچێتەوە کەواتە سیفەتی دووەم ئەوەیە تۆ بۆ ماوەیەکی زۆرتر لە بیرە بمێنێ سێهەم کاتێک کە تۆ ئەم لاپەڕەت لەبەرە کرد ئایا لەبیرت ئەمە کە سوورەتی چییە چ جوزئێکە، لاپەڕە چەنە و ڕەقەمی ئایەتەکانە لە بیرەمە؟ هی وا هەیە لەبەری ئەکا واتە ئایەتێ بڵێ ئایەتەکانی دوای ئەوە ئەڵێ بەڵام هی وا هەیە پێویست ناکە هیچ پێ بڵێ بەس بڵێ لاپەڕە ئەوەنە بەس بڵێ ڕەقەم ئەوەنە کەواتە تۆ کە یادگەت باشەکەی هەوڵ بە بە خێرایی زانیارێکە وەرگرە بەڵام بە جۆرێ وەریگرە ماوەیەکی زۆر بمێنێتەوە تا تۆ بتانی بەشی پێویست review ی بکەی واتە پێداچوونەوەی بکەیت پاشان زانیاریەکە ورد وەرگرە کە تۆ وردەکاری زانیاریەکە دقەتی زانیاریەکە لە زەینتا بمێنێت خۆشەویستانم لە بەهێزکردنی یادگە گرنگ نییە ئەو شتەی تۆ لەبەرێکی چییە گرنگ ئەوەیە یادگەت باشکی بەڵام لە واقعە تۆ کە زانیاریەک ئەچەسپێنی لە مێشتا ئەبێ بیر لەوە بکەیتەوە ئایا ئەم زانیاریە چەندە بەنرخە هەموو زانیاریەک بە نرخ نییە واتە هەموو شتێ بزانی مەرج نییە باش بێت بۆیە هەمیشە ئەبێ ئەومان لەبیر بێ کە پێغەمبەر عليه الصلاة والسلام دوعاە کرد کە خوایە لە چی پەناگرم لە چی علم لا ينفع زانستێکە سوودی نەبێت جاری وا هەیە ئەچی دنیاشت فێرەبی ئەم شتە بەس لە ژیان دواتەخە بەس کاتەکانە بە زایە کەواتە زۆر گرنگە زانست بە کەڵک بێت ئازیزان زۆر گرنگە زانست بە کەڵک بێ هەموو زانستێک بە کەڵک نییە و هەموو زانستێ بۆ هەموو کەسێ بە کەڵک نییە بۆ نمونە من ئەگەر لە بوارەکەی خۆم شتێ زیاتر بزانم لە پیشەکەم لە کارەکەم لەوەی کە ڕاستەخۆ پەیوەندی بە ژیانمەوە هەیە زانیاریەکە بە نرخترە تاوەکو شتێ بزانم هیچ پەیوەندی بە ژیانی منەوە نییە لێرە ئێمە شتێکمان هەڵبژاردووە کە دنیابینی ئێمە ڕاستەکاتەوە ئاستی تێگەشتنی ئێمە باشتر ئەکات بەڕێزان ئەکرێ مێژوو زانست نەبێت سەلەوەچی ئەوەی کە اختصاصی مێژووە پێی ناخۆش بەوە بڵێن ئەکرێ مێژوو زانست نەبێت بەڵام مەعریفەیە و مەعریفەیەکی بە کەڵکیشە زۆر کەس ئەڵێ مێژوو بۆچی باشە مێژوو بەڕێزان یەکێکە لەو مەعریفانەی کە کاریگەری لەسەر ئینسانە بێ و ئینسان زیاتر قوڵەکە مرۆڤێک مرۆڤێک کە شارەزایی لە شارستانیەتەکان هەیە کەسایەتیە گرنگەکانی مێژوو ئەناسێ ڕووداوە گەورەکانی مێژووی مرۆڤایەتی ئاگای لێیەتی کەسایەتی عەجیب و غەریبەکانی ئەم دنیایە ئەناسێ ئەم مرۆڤە مرۆڤێکی قوڵە چونکە هەمیشە شارەزا بوون لە خودی مرۆڤ لە مێژووەکەی لە مێژووی زانستەکەی لە مێژووی ڕووداوەکانی. وا ئەکا کە مرۆڤ قوڵتر بێ با ئیختیساسەکەشی هیچ پەیوەندی بە بابەتە ئەدەبیەکانەوە نەبێت.